هەموو بەرنامەیەکی تازە کە دائەهێنرێ لانابرێت تا بەرنامەیەکی لەو چاکتر یەتە پێشەوە، نابێ لابرێ. ئیتر ئەم بەرنامە هەرچی بێت، پیشەسازیە، هەرچیە. ئێمە تەلەفزیۆنمان لەبەردەما بوو، دواکەوتوو بوو. بە تەلەفزیۆنی تازە ئینجا ئەو دواکەوتووە لابرا، تەواو ئیتر وجودی نەما. ئەمیش وایە بەرنامەی ئێ بێ نابێ بڵێ ئەلفوبێ، ئەوە عەرەبیە. بڵێ ئەلفوبێ یا ئەلف با یا ئەمانە، ئەمە عەرەبیە. بەرنامەی ئێ بێ، بەرنامەی ئێ بێی کوردی کە داهێنرا لە دوای ئەوەی حامید فەرەج داهێنرا. کتێبەکەی حامید فەرەج، بەرنامەکەی، تەبعەن بەرناکاڵین بەرنامە، بەرنامەی خوێنن و نووسین، فێربوونی خوێنن و نووسین. حامید فەرەج کە داینا لە 926 بەرنامەی لە خۆی باشتر نەبوو، هات شتێکی تازەی هێنا. بەرنامەیەک هەبوو ئەخوێنرا، ئەم تازەیەکی هێنا لە جێی ئەو، زۆر وشەی گۆڕی، زۆر شتی گۆڕی، یانی بە شێوەیەکی جوان و پوخت داینا و هەتا ساڵی 949 50 ئەو ئینە خوێنرا، ئەوەی حامید فەرەج. لە 49 لە 49 50 برایم باڵار، عەفو، برایم باڵار ئەم ئێبێی خۆی دانا. کە دایهێنا بەڕاستی داهێنان بوو، داهێنان بوو، چونکە ئەو پیتانەی کە تیایانە بوو لە پێشا لەینەکانی حامید فەرەج و ئەمانە، ئەم ئەوانەی پڕ کردەوە. بۆ نمونە ئا، ئۆ، ئی، ئێ ئەمانە نەبوو لە ناو کوردیا. ئ، ئێ، ئا، ئۆ، ئی ئەمانە نەبوو. بێجگە لەمە پیتی تری هەبوو نوقسان بوو، وەکو وۆ، وەکو یێ، وەکو ڵ، وەکو ئەمانە، کەوا ئەم هەمووی تەواو کرد و هێنایە پێشەوە. بەڕاستی بەرنامەیەکی سەرکەوتوو بوو، بۆیە نیو سەدە ئەمە خوێنرا. بەڵام ئێمە کۆڵەواری ئەوەین کە شارەزامان نییە. ئەو ڕۆژەی کە ئەوەیان لابرد و یەکێکی تازە هێنایە پێشەوە، نیشانەی زانی چی بوو؟ نیشانەی ئەوە نەبوو ئەو بەرنامەیە هەڵەیە یا دواکەوتووە یا پێویستی بە چاکسازییە، نا، هی ئەوەیە کە شارەزایان نەبوو، پەروەردە شارەزای تیا نەبوو. بە پێی دیعایە ئەمە خراپە، ئەوە خراپە، ئەمە باشە، هی فڵان باشە، بێ ئەوەی لێکۆڵێتەوە لایان برد، شتی تریان هێنایە بەردەم. ئەم بەرنامە خوێنرا لە 950ەوە دەست کرا بە خوێندنی، بەکار هات، زۆر زۆر سەرکەوتوو بوو. تەنانەت پێ کەس نەبووە بێتە پێشەوە بڵێ چاکسازی تیاکەم. ئەخە بەرنامەیە لابرێ کە چەند جارێ چاکسازی تیا بکەی، بڵێ ئەمە نوقسانە، بابە ئەم چاکسازیانە با یەکجاری تازەیەک لە جێی دانێین. ڕەئی خۆم وایە بەرنامەکەی ئەمین باڵدار زۆر زۆر سەرکەوتووە و هیچ کەسێ ناتوانێت شان با لە شانی تا ئیمڕۆ. شان لە شانیانی هەڵەیە و شان ئەشکێنێ. بەڵێ خۆی هەموو کتێبێک بۆ فەترەیەکی زەمەنی دائەنرێ بەڕاستی ئەکرێ بیر لە گۆڕانکاری بکەیتەوە لە سیستمە پێشکەوتوەکانیشا وایە هەر 10 ساڵ 12 ساڵ جارێک گۆڕانکاری بەسەر کتێبەکانا ئەکرێ ئەم کتێبەی مامۆستا ئەمین باڵدار کە ئێستا بەدەستمەوەیە لە ساڵی پەنجاکانەوە توانین بڵێن لە 53 و 54ەوە ئیشی لەسەر کراوە تا ساڵی 1999 لە ناوچەی سلێمانی کە گۆڕانی بەسەرا هات بوو بە کتێبەکەی مامۆستا عەبدوڵا سوور بەس لە مەنتیقەی ناوچەی هەولێر با بڵێین هەتا 2012 هەر کتێبەکەی مامۆستا ئیبراهیم ئەمین باڵدار خوێندراوە بەس لە سلێمانی کە لە 99 گۆڕاو کرا کرا بە کتێبەکەی مامۆستا عەبدوڵا سوور دەتوانین بڵێین ئەمەیەکە بە دەستمەوەیە هەموو کتێب ئەم کتێبانە هەر هەمووی بۆ سەردەمی خۆی و بۆ کاتی خۆی زۆر گونجاو بووە بەڵام لەگەڵ پێشکەوتنا تۆ پێویستت بەوەیە کە جارێکە گۆڕانکاری بکەیتە سەر کتێبەکان. کتێبەکان ئەمانە مۆرکی یەک کەسە. بەڕاستی کە مۆرکی یەک کەس بوو تۆ ناتوانی دەستکاری بکەی. بەڵام ئەم کتێبە کە تازە دانراوە لە ساڵی 2012 ە. ئەمە بە لیژنەیەک دانراوە، ئەم لیژنەیە تۆ هەر لە هەر شوێنێکە ئەگەر خەلەلێکت دۆزیەوە ئەتوانی پێیان بڵێیت و دەستکاری ئەو جێگەیە ئەکرێ، بەڵام کتێبێک کە مۆرکی کەسێکی پێوە بێ ئەگەر کەسەکە خۆی لە ژیانا بێ تۆ ئەتوانی پرس و ڕای لەگەڵا بکەیت و هەندێ شوێنی دەستکاری بکەی، بەڵام کەسەکە خۆی ئەگەر لە ژیانا نەمابوو چاک بێ یان خراپ بێ ئەو بابەتەی تیایەتی تۆ ناتوانی دەستکاری کەیت، بۆیە ئەتوانین بڵێین هەرموو کتێبەکان. لایەنی باشیشی تیایە و لایەنی خراپیشی تیایە بەم تازەیەشەوە. بەڵام ئەم کتێبە تازەیە با بڵێین ئەگەر بەراورد کەین بەوە ئەمە ئیشی زیاتر لەسەر چالاکی منداڵ کردووە. منداڵ لە ڕێی چالاکییەوە ئەتوانین بڵێین خاوەن کەسایەتیەکی تەندروستی بۆ دەرەچێت. ئەمش مامۆستا ئەمین مامۆستا ئەمین باڵدار لە زۆر شوێنا پشتی بەستووە بە ئەو شتانەی کە لە دەوروبەری منداڵە. بەڕاستی خۆی ئەمە شێوازێکی زۆر تەندروستە. تۆ ئەو شتانەی کە منداڵ ئەیبینێ و لە دەوروبەری خۆیەتی و هێناوتە کردووتە بە مەنهەجێک و بۆت داڕشتووە ئەمە شتێکی زۆر باشە ئنجا لە هەندی جێگەیا بەڕاستی ئەمە ئەم لەحنی تیایە خۆی لەحن بۆ فێربوونی مناڵ لەحن شتێکی زۆر باشە بۆ نمونە لە شوێنێکا ئەڵێ بەزمە سەما و سترانە دەی ئازاد بلوێر لێدە سەیرانە بلوێرەکە باش لێدە گیانە ئەمە هەمووی ئاوازی تیا و ڕتمێکی خۆشی تیا مناڵ ئەتوانێ بڵێین چۆن بڵێین زوو بێتە مێشکیەوە لە شوێنێکی تیا هۆ هۆ کاکەی شمشاڵ ژەنگ گیان ئاوازی هەی گوڵ لێ نادەی بۆمان وا ئەمەش لێرانەیە کۆتایی پێ لیان لە شوێنێک ئەڵێ وا بە بێڵ گڵ هەڵدەکەنین نەمامی دار گوڵ دەڕوێنین ئەها وەزن و شتێکی زۆر جوانی تیا یان لە جێگەیەکی ترا ئەڵێ چی ئای نەوزاد وەرە بنواڕە ورچ ئەو ناوە پڕ بووە لە کوڕ و کچ. مام مورج لەسەر یەک قاچ وەستاوە، دەوری بە کوڕ و کچ گیراوە. ئەمە جۆرێک لە ڕیتمێکی تیایە کە مناڵ زۆر حەزی لێ ئەکا و پێم وابێ ئەو کەسانەش کە ئێستا زۆر چۆن بڵێی هۆگری کتێبەکەی مامۆستا باڵدارن کە قسەی لەسەر ئەکەن زیاتر ئەم ڕیتمە خۆشەیە وای لێ کردووە کە لە مێشکی هەر یەکێکمانا کاریگەری هەتا ئەم دەقەیە ماوە و زۆر شتی زۆر جوانی تری تیایە کە باسی جوجە و جوانەکان و مام مرچ و وەرە گابەڵەک و غار غارێن و یاری تۆپ تۆپێن و پشتە سپی و بلوێر لێدان و ئیتر کۆمەڵە دەستەواژەی زۆر جوانی هێناوە. بڵێین ئەم کتێبە ڕەنگە هۆکارەکەی تەنها کتێب نەبێ، چونکەم لە کاتێکا کتێبەکەی مامۆستا ئەمین باڵدار لە پۆل یەکا ئەخوێنرا مناڵ تەنها کوردی بوو یانی شتی تری زۆر نەبوو یانی بیرکاریەکی کەمیش ئەخوێنرا لەگەڵێ بەڵام مناڵی ئێستا سەیر ئەکەی هەفتانە پێنج وانەی ئینگلیزی هەیە، وانەی بیرکاری هەیە، وانەی زانستێکی قورسی لەسەرە، یانی هۆکارەکە تەنها ئەوە نییە بڵێین کتێبەکە وای لە مێشکی منداڵ کردووە کە، چونکە ئەم کتێبە وەکو پێم وتی ئەمیش کۆمەڵێ شتی زۆر جوانی تیایە لێرانەیە کە باسی وێنەیەک ئەکا وێنەی کەف بۆ ئەوی کە تۆ لێرانەیە پێنج چوار وێنەی یاویتە تێ ئەگەر وێنەی کەفی تیا بێ مناڵەکە هەڵەسێ بۆ سەر تەختەکە خێرا بازنە خڕەکەی ژێری ئەکا بە ئاڵای کوردستان ئەمە بۆ نمونە تیای نییە ئەمە تیایەتی ئەوە تیایەتی ئەوە تیایەتی لەم بەرەوە بە هەمان شێوە کۆمەڵێ شتی زۆر باشی یاوینە تێ مناڵەکە هەڵەسێت تۆ لەسەر تەختەکە بۆی ئەەکەی مناڵەکە هەڵەسێ خێرا ئەیخاتە ناو بازنەیەکەوە ئەم بازنە دروستکردن و هەستان بۆ سەر تەختەیە وا لە منداڵەکە ئەکا جۆرێک لە چالاکی تیایە ئەنجا شتێکی تر هەیە کە ئێستا ئێمە هەموومان ئەوە ئەزانین ئەڵێ تەواوی پرۆسە عەقڵیەکانی مناڵ تەواوی پرۆسە عەقڵیەکانی مناڵ تۆ ئەتوانی لە ڕێی چالاکیەوە بەگەڕ بخەی کەواتە ئەمە جۆرێ لە چالاکی تیایە من لەگەڵ ئەوەیان ئەو بۆچوونەیان نیم هۆکارەکە ڕەنگە تەنها کتێبەکە نەبێت کتێبەکە کتێبێکی زۆر باشە چونکە من لیژنەیەکی چاک ئیشیان لەسەر کردووە هەموویان پسپۆڕن خۆم تەقریبەنەوە پێنج ساڵە زیاتریشە من لە بەردەستایە بەردەوام ئەنجامەکەیمان بە باش زانیوە. ئەڵێ منداڵ لەم کتێبەی مامۆستا ئەمین باڵدارە ئەڵێ شتەکە لەبەر ئەکا ئەڵێ جاری وایە نایزانێ بەڵام لەبەر ئەوەی کە لەحنێکی خۆشی لەگەڵا بووە لەبەری کردووە ئەڵێ پێمان وتووە وەرە دەست خەرە سەر وشەی وەرە هەموو دەقەکەی زانیوە بەس نەیزانیوە وەرە کامەیە بەڵام لەمەیا تەقریبەن لەبەر ئەوەی کە دەقی تیا نییە مناڵ لە دەرخکردن تەقریبەن بڵێین ئەو قۆناغی دەرخکردنەی تێپەڕاندووە.